دەی بە قوربانێ بم حەمە سەعی ژیان، دەی پێی لێتوم کە بە ساخە بم. مەترسە، مەترسە، خوا ئاگادارە، بەس ئەم سەفەرە بە سەلامەتی بگەین، دوو ئەوەنەی جاری پێشوو خێرەکە. ئەرێ ئەوە چییە مردووم من ئێوە؟ ئەرێ ئەوە کورە خۆ منیش لە بەیانیەوە دەم لە زانات و شەرەف شتێکم بەش بە لەوەی کێ خۆی حەمە گیان. کورە دە تۆزێکم بەش بە ماڵێ ئاوا بێ. کورە بابە گیان چییە خۆم خواردنی چی؟ ئەو ئایەتە کورسیە خوێنم ئەڵێم بەڵکو خوا ڕەحممان پێکا نەگیرێین ماڵ ئاوا بێ. دەی بە قوربانی بم بخوێنە خەریک بە حەمە گیان دوعاوشتی تۆ هینە. دە تۆ وریا بە باوکە وریا بە دوعاوشتی تۆ گیرایە بە ساقێ بم خەریک بە. دەی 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 حەمە گیان ئەم لایە بگرە حەمە. بڕۆ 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 بڕۆ. ئەرێ ڕەحمان باوکم بەو قورعانە شتێک لە دوورەوە دیارە لەوە چە مسەلەحی گومرگ بێ یاڕەبی خۆ. چی چی چی؟ کورە بابە وا نەڵێی. کورە حەمە تێی تەقێنە حەمە حەمە تێی تەقێنە ماڵمان کاولە بێ حەمە ڕاکە حەمە. یا ڕەحم خۆمان پێ بکە یا ڕەحم. دەکی پێغەمبەر زمانێ بە بڕین چێ بێ بڵێ یاخوا ڕەحممان پێ بکە یا کورە دە لێ خوڕە بابە لێ خوڕە کورە دە لێ خوڕە. کورە دە لێ خوڕە کورە دە لێ خوڕە من شێتم بەدەستەوە برا لە ڕۆ. بابە گیان وەڵڵای خوێن لە بەینمان نەماوە هەر ڕۆحم چووە ڕۆحم. کورە دە تۆ لێ خوڕە دە تۆ لێ خوڕە ئێستا بەشکم. خوایە خوایە بیکەی بۆ خاتری گەورەی خۆ خوایە ڕزقمانە خوایە خوایە بۆ خاتری پێغەمبەر سەلامەت بین یا رب العالمین. کورە دە حەمە سەعی خێراکە دە خێرا تێخوڕە دەی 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 کورە جوە مەیەرە هەڵبەز و دابەز بڕۆ لێخوڕە بڕۆ ئەی باوکە دە ڕۆ خوا ڕەحممان پێ بکەی. دەی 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 حەمە سەعی دەی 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 بە قوربان پێ کورە دە تۆ نە مەترسە شتێ بە خەیاڵ ماوە حەمە سەعی تێ تەقێنە. لە کوێ بڕۆ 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 خۆکە بەو لا ڕێ کورە دامەی ئەم لاڵیان خۆکە بە لە ڕێیا فکرێکم بۆ هاو ئێستا خۆمان ڕزگارەکەین دە بڕۆ بڕۆ دەی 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 لێ خوڕە کورە دە مەترسە کورە دە مەترسە من دوور نەمرێ دە مەترسە خۆ بکەم بە کەناڵانەکە بابا. عادی عادی بە قوربانە فریان کەوە ها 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 خۆیان کرد بەو کۆڵانە با لە چاون نەبن بە قوربانی بم ها دەی بک دەی دەی بە ساقم ها ها خۆی کرد بە کۆڵانەکە خێرا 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 بە ساقم دەی دەی ها ها لە چاون نەبێت تۆزێکی تر ڕاک ڕاک ها عەوەت عەوەت ها خۆی کرد بە کۆڵانەکە دەی بە قوربانم دەی دەی دەی. وەرە وەی برا ڕۆ ڕاستە بابە ڕاستە ڕاوەستە بە قوربانی ئەبم وەرە ڕاوەستە کاک ماڵێ کاول بێ تۆ چۆ لەو مناڵە نییە ناچۆ ناچۆ ڕێگای تۆ مناڵەکەمی کوشت کەشەرە دەخوەرە چیەوە چیەوە چیە سیارەی پێشەوە مناڵەکەی کام سیارە؟ وەرە پیکابێ بڕۆ کورە چای پیکابیش دەرێ کاک ئێمە واجبمان هەیە بە دوای واجبی خۆمان ناگەڕێین. چیە مناڵەکە چیەتی؟ کورە مناڵە سیارە لێ بیگەنە خەستەخانە. ئەوە سیارەکەش ڕۆی تازە چی دەکەم؟ وەرە وەرە خۆ تازە ئێمە سیارەکەمان لە چی چوو وەرە بیبەین بۆ خەستەخانە وەرە وا دێ بە قوربان دێ بگرە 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 بیانە بیبەین بگرە بگرە خۆ بیبەین بۆ خەستەخانە. لێم بگرە لێم بگرە وەرە لێم بگرە لێم بگرە وەرە وەرە سەرکەوە سەرکەوە لێم بگرە لێم سەرکەوە. یا عوسمان عەلی دانکەلی یاری ئەزانی چی کورە پیاو نییە کە شتی تو مصیبەتێکی توش وە بێ ئیلهامی ئاوای بۆ بێ بە بەلاشەوە. وەڵڵاهی عوسمان بە شەرەفم ئێستاش نازانم ڕەحمان ئەم ئیلهامەی لە کوێوە بۆ هات چۆن نەزانم. وەڵا بابە زیرەکیشە و ئازایەتیشە. ئەرەوەڵڵا. کورە پیاو کە توشی تەنگانە بوو شتی وا بە خەیاڵیایە بە فکری شەیتانیشا نایە. جا عوسمان کە گەیشت بە سەری فەرعەکە نیە ویستم خۆم خۆم بەمە بەر سەیارەکەوە بڵێن خۆی بۆ بەشە سەیارەوە وەڵا بۆ چاوم نەگێڕا ئاوا سەیرەکەم مناڵ یاریەکا وەڵا دەستم مایە پەلی یەک مستم کێشا بە ناوی دەمیا یەکسەر کردمە باوەش و کردم بە باوکەڕۆ هاوار هاوار ئەرەوەڵا. هەی بێ ویژدان. باشە کاک ئەوڕەحمان لەوە نەئەترسای مناڵەکە هۆشی بێتەوە و ئاشکرا کات؟ کورە عوسمان خۆ تۆ لای خۆی پیاوێکی ئاقڵی کورە من چۆن واکەم وام تێ سرەوانە بوو لە خەستەخانەش هۆشی نەهاتەوە. کورە بابە مناڵەکەی تۆ قانووە هەر خوا ڕەحمی کردووە نەشی کوشتووە. کورە بابە کێ ئەڵێ هەر شێتیشی نەکردووە ئەو مناڵە داماوە. کورە ئەی چۆن باوکم ئەبێ پیاو بەشی خۆی بزانێ و ئەقڵی بە دنیا بشکێ بڕوا هەبێ من بە قاچاخچێتی و قاچ و قوچ فلس بە فلس کۆم کردۆتەوە. ئێستا ئا ئەو باپیرەم لەو قەبرە بێتە دەرەوە لەسەر نووکی پێ ڕاوەستێ یەک فلس و عانەی نایەمێ. ئەی چۆن کاکە؟ من لەو سنووقە چاو قاچاخچێتیەوە پێگەیشتووم بووم بە ئەم ئەوڕەحمانە. وەڵای کا عوسمان سەت ساڵی کەش بمرم من هەر لەسەر سێ ڕۆژە ئەمرم. ئەوە قەیناکە و نەجاتمان بوو لە خوا بەزیا بێ بەس پێی گێڕەوە بزانم چۆن ئەو مناڵەی لە خەستەخانەکە بەجێهێشت و هەق لێی ها ڕۆشت. کا حەمە سەعی منیش وەڵای ئەوەم بەلاوە سەیرە باشە مناڵەکە چۆن شکاتی لێ نەکردوە. کورە تۆ کابرایەکی زۆر گەمژە و فەقیر دیاری عوسمان ها حەمە سەعی کورە بابە هەر ئەوەنە گەیشت بە خەستەخانە وتم ئەمە کوڕی خۆمە سەیارە لێی یاوە و کردم بە خۆڕنینەوە و خۆکوشتن وەڵا وتم ئەچمە دەرەوە خەبەر یەم بە دایکی ئەسێ خەبەر بزانێ هەر شێتە بێ هەر هاتمە دەرەوە لە خەستەخانەکە و یەکسەر تێم تەقاند. ئێ تخوا کاوە ڕەحمان ئەی دوای ئەوە چیو کرد دوای ئەوە چی بوو؟ ئەرێ بابە تۆ بۆ نە حەز لە قسەی ئەرێ هەرچێ بوو بوو کاکە دەبڕۆ نێو کار و کاسبی خۆتان بکەن بێڵن ئێمەش دوعانە پەیا کەین لە دوکان دەبڕۆ باوکە تۆ خۆ باشە بابە هەستە عوسمان بڕۆن بەخوا گۆبەرگی ڕەحمان تەواو دەبڕۆن بابە بڕۆن هەموو ژیانی گۆبەگە هەموو ژیانی. بڕۆن بابە بڕۆن بڵێ ئیشی خۆتان بکەن. دایە گیان خەریکی چی دەوە؟ خەریکی پینە و پاساری ئەوڕەحمانی باوکتم. بەڵێ هەر بۆخۆ خەریکی پینەی ئەوڕەحمان بە. ئەی چی بکەم لە ئەو چاو زۆپایە بۆ بۆ کز ناکەی وا گڕی گردای کوا کای. بە ناشپینە بێ چاوم. ئەی ئەخ قەینا چاو نا خۆ دووکەڵی هەیە و خۆ دیارە و. دە کزی کە ڕۆڵە دە خۆ دەستێ دە کزی کە. ئەی باشە باشە تو ئەو خوایە بۆ پێی ناڵێی عەلە لەقە زۆپایەکمان بۆ بکڕێ ئەمە ئێستا لە چ ماڵێکا ماوە ئەم کابرایە بۆ وا ئەکا. بە باوکت بڵێم. ئێ بڵێ زۆپایەکمان بۆ بکڕێ زۆپایەکی تازەمان بۆ. ئەونە ڕەزیل و چروکە چێ بۆمە گۆڕێ وەڵەی باپیرمە باپیرمە نۆ لای شیرینە. ئەم شتە جوانە. ئەروەڵا نۆ لای شیرینە نۆ. تو واز لەوە بێنە دایە گیان ئەزانی چۆ ئەم تیرەش داگرە با ئەمەنە نەکوڵێ گوناحە دەردی خۆتان ئەڵێن. دە دایگرە دە دایگرە بەس. ئەوە لەو دیو حسابات ئەکات بەشکو لە فرسەتێکا بچی پێی بڵێی با هیچ نەبێ دە پانزە وەرەقەم باتێ با کاسپێکی پێوە بکەم سەدەقەیەکی پێوە بکەم بە قورعان یارمەتی ئێوەش ئێ. دە بۆ خوا دە جارم بۆ باوکە وتووە ئەڵێم ئیشێ بۆ سالار بدۆزەرەوە دایکێ بمرێ ئەڵێ و پیاوی کاسپی نیە کوا ئەزانێ کاسپی بکا. من پیاوی کاسپی نیم؟ نەوەڵا ڕۆڵا وا پێڵێ. باشە تۆ ئەی هاوار ئەمە چ مێشک و دەماغیەکە بە منەوە ئەم حسابەم بۆ وا شێوان و ئەم پارەیەم لە کوێ نووسیوە نازانم باشە خۆ وا بڕوا وەڵڵاهی زۆر زۆرم زەرەرە هەر هیچی خێر نەکردووە نە بەخوا ئەی باشە تۆزێ گەر خوێنەواریم هەبوو بڕوا هەبێ نەمهێشت لەو بازاڕە زەلام دینارێ پێ ئەکا بەس فای چی باشە من چی بکەم ئا ئەڵێم بۆ سالار بانگ نەکەم هەر بە قسەی خۆش حسابەکەی بێ تەواوکەم و ها بەسکەم دوعانەیە من غەڵەتم کردبێ و ئەی ماشاءاللە لە عەقڵێ ئەو ڕەحمان باشە چۆن تۆ ئەسراری خۆت ئەخەیتە ژێر دەستی کوڕەوە ها مناڵ و مەزن ڕەحم بە پارە ئەکا باش باش بۆی بگەڕێم لە هەمووی باشترە خۆم بیدۆزمەوە چاکترە ئەدی باوەستە کورە ژەهری ماری باوکە دە بەسە کوڕم ئۆقرەی بێ دە دانیشە دانیشە کوڕم حساب بکەم. دانیشە کوڕم حساب ئەکەم. خێری هەبوایە خوایە دەمێ بۆ بردەوە خوایە ڕەفیقی ئەم ئەگەر ئاوا شبروشێرەوە ڕۆژی 200 300 داری بۆ پەیا کردم کوڕم دانیشە و ئاقڵ بوو قسە مەکە لە جێی خۆ باوکی من. باوە ئاوا. خوا و پێغەمبەر بەخێرتان نێنێتەوە ئاواها باشە ئەم چا سارد و سڕێش ژنەکە. ژنەکە. بەسە بابە بەسە بەسە خوا لەوە شێت و هارترێکە خوا لە کۆڵ منێ کاتەوە ژنەکە. ژنەکە. کورە ئامە. ئامە باوە ئامە باوە باوە. بڵێم چی کوڕم بەخوا هەرچەند سەیری ئەو سەروەرە بەسەزمانە کەم یاخوا و دایکە و ڕاحی دەرچێ بەخوا بە ناخیان. ژنەکە. با بڕۆم با بڕۆم بەدوام ئەوە گرتیە بەر بۆ ها نەڕۆ نەڕی. باوکە نەڕۆ بە حەیاتی حسام وا لێ تێک نەچووە. بە حەیاتی حسابم وا لێ تێک نەچووە. لە چییە گەرەک گوێی لە دەنگێ بوو. ئامە خان هێواش کوڕم هێواش ئۆقرە بێ ئۆقرە بێ ئەرێ ئامە خان ئێمە بێ بین دەستی ماچ کەین تا بێی بە دەنگمانەوە لەو سا من ئەنەڕێنم ئا ئەمە چیە چاسار دەبم نەیەنەوە بابە دوکانم جێشتۆ باشە تۆ ئەڵێم مەعاش بۆ خوا ئەو ڕەحمان شتێ پارە بێ بە سەرار با کەسپێکی پێ بکا باوەکو سەروان نەفەوتێ نایەڵی تۆ بێتە دوکانەکە یارمەتیەکەو با ئێ هەر لەبەر بێ پارەی بێ مەسرەفی بوو مەکتەبەکەشی بەجێ هێشت. ئاخ لە دەست ئەم ژنە و ئەقڵی ئەم ژنە یا رب العالمین یا رب العالمین یەعنی ئامە خان بە قسەی تۆ بێ چی سەروەت و سامانم هەیە هەمووی بێنم بیکەمە قولی مشتی کاکە سالاری کورتە و بەخێر خەرجیمان باتێ ئەوە تۆ تێک چووی کورە ژنەکە ئەقڵێ بێ سەروەت و سامان چۆن ئەخرێتە بەردەستی مناڵ و مەزن بۆ تۆ جەنابی نازانی چۆن پەیام کردوە ها؟ ناوەڵا بە چی ئەزانێ ئەم هەر بێنە بەکو پارو بیکە بە دەمی بیکە بە قوڕ گیانە ئەمە ئاوا حسابەکەن خۆ قابلە بەزەیەکتان بە منا بێتەوە ژنەکە سەت جارم پێ وتیت هەزارەها باوکم بینیوە پارەو پولیان خستۆتە بەر دەستی کوڕەکانیان ئێستا ڕاکەن بە دوایانا ئەگەر ئەو پیاوە با خۆ بچێ کاسی بکا تەواو. ئاخر ئەو ڕەحمانە گەر تۆ شتێکی نەیەیتێ ئەو بە چی دەستی بگیرێ؟ باوکی خەڵکی چۆنە بۆ ئەو لاکەی تۆش هەر ڕەزیل و سوکیان ئەکەی. بەو خوایە ئەبینم سالاریش بە دەردەکەی سەروەرە بەی. کورە بەسە ئامە دەم درێژی مەکە شێتم مەکە با کەلەم نێم بەو دیوارە شێتم مەکە سەروەر چی شێتی کرد من شێتم کرد. ئەروەڵا تۆ شێتت کرد. کورە ئەمە چی وەک خۆی بێ دەماغ و بێ ئەقڵ بوو ئا ئەمە سەت جارم پێ وت جەنابێ خۆ مەیەرە دەفتەر و قەڵەم و کتێب و دوای ئەم و ئەو کەوی وتم پێم وت وەختی خۆی چووم بۆ مەکتەب ئا ئەونە زەرب و تەقسیمیان کرد ئا بەم کەللەیە بۆ خۆی شێت و شمر و دامایان کرد. وەڵا تۆ شێتی کرد ئەونەو داخ کردە دڵێوە ئەونە تەریقی کردەوانیە ئەی ژۆنەی بیر کردەوە لە خۆی ڕەفیقەکانی خۆی چۆن ئەژی ڕەفقەکانی چۆن ئەژی باشە تۆ پێم ناڵێی بۆ کوێ بەی بۆ ناو قەبرەکەیە بەی ها؟ کورە بەسە ئەمە بە قەپۆزی نەشێنەوە سەر هەسە لە زۆبر چۆن بڕۆ دەرەوە خوا لە ناو دەمی خۆت و تافەکە بە قسەی بۆ پیاوەکەی کرد داوەشێ ئەوە دەرەوە بەسە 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 خوا دایکیشی لێ بسێنێ پێغەمبەر تەواو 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 تەواو. خوا لە ناو دەمی هەر هەمووتان با خوا لە منتان بسێنێ خەتای خۆمە خۆم ئەگەر من بۆ پاروێ نان نەیەمەوە ماڵەکە نانە ڕەق و ئاوەکەی دوکان زۆر زۆر باشترەوە وەرە قورسە قورسی باوکە با بڕۆم بەلای ئیشەکەمەوە. خوا لە منتان بسێنێ ئاواها بە حەیاتی نابینن مەسرەفی ئەم ماڵە بکەم وەڵڵا ئەبێ هەمووتان لە برسا بکوژم ڕاوەستە ڕاوەستە خوا بتان کوژن بۆ خاک. اللە آمین آمین خوایە آمین یا رب العالمین. کاک ڕەحمان جان بەخێر بێی. خوا سەلامەتی کە. ئەو بۆ دوا کەوتی بەقوربان. بابە تۆ قە چیە بۆ جەماعەت دەڵێی؟ تۆ قسەی خراپم نەکرد وەڵام بۆ دوا کەوتی. دوکانەکەم دوورە هەر وا فێری. دە باشە لەشت ساغ بێ کاکە گیان. بەڵێ. ئەوە هاتم بۆ دوکان جەنابت لەوێ نەبووی بۆ کارێکی خێر بوتم با بە جەناب بڵێم تۆ شکر لە خوا بەزیا بێ خەڵک ئەناسێ و ئینسانێکی چاکی تو. ئەوە خۆت دەزانی مام عەلی دەمێکە لە ماڵەوە کەوتووە. ئەوە شەش حەوت مانگە کەوتووە و هیچی پرس و عانەی بەدەستەوە نەما. خوا شفای بۆ بنێرێ. خوا شفای بۆ ئینشەڵڵا ئێمەش دوعاکەین لە خوا شفای بۆ بنێرێ. نەخۆشەکەی قورسە کاکە گیان. ئەزانم ئیتر خۆ بەدەست پارە و پولی بەدەست نەما منیش بە هینم زانی وتم خێرە و لەم نوێژی ئەم عەسرە شتێ ئەم جەماعەتە ئەم جەماعەتە ماڵیان ئاوا بێ کورە خۆ خێرۆمەنگ هەر ماوە بە خوا لۆ خوایە بەزیا بێ یاڕەبی خوایە هەر زیایی کەی. وایە وایە. گوێ لێ ئیتر قسەم بۆ کردن بۆ برادەران ماڵیان ئاوا بێ پارەیەکی چاکیان نامێ و موسوڵمانان بۆیان کۆ موسوڵمانان ئەوەتا پێمەوە جا من خوا ڕزقیان بەی بۆ خاتری قورئان ئامین یا رب العالمین یا ربی خوایە ئەوەی چاکەر چاکەی بۆ بکەی ئەوەی خراپیش هەبێ دەستە ڕێگای ڕاست و چاکی کەی ئەرەوەڵڵا جا ئەوم بۆ کۆ کردۆتەوە کاکە با من جەنابە ئاگا لێ بێت خوا وەکیل ئەمەتە ئەمە ئەمەیان بۆ هین کردو ئەوەت. ئا ئەمە پارەکان ئەمەیەتی؟ ئەمە پارەکانە خوا وەکیل. دەی خوا ڕزقیان با جا خۆ لەمە باشتر هەر نابێت. ئەرەوەڵڵا ئەرەوەڵڵا کورە خێرۆ مانگ ماوە لەو خوایە بە زیاد الحمدللە. ئینسانی چاک هەر هەیە خوا ئەوەی خراپیشە چاکی کا. ئێ ئێ ئێمە ئێ تەواو. ئینجا کاک ڕەحمان گیان. بەڵێ. وەکو بچووکێکی خۆت. بەڵێ نا گەورەی ئێمەی. نا نا استغفر اللە. بەڵێ. حەزەکەم خێری جەنابشتی تێکەیت و ئیتر قەیچێکە خۆ دراوسێتەوە خۆ دراوسێت سەر ڕاستە. دە تۆ پێم بڵێ ئەمە ئەمە هەمووی بۆ نەخۆشێکە؟ ئا بۆ بۆ مام عەلی. ئێ ئێ تەواوە جا باوکم ئەو خۆ دە نەخۆشی پێ چابێتەوە تۆ خۆش یاوتە؟ بەڵێ خۆ ئای خۆم هەر وەڵا لە خوا بەزیاد. ئێ دە ئەرێ وەڵا منیش باشە لە خوا چەنگم لە دەسەڵات کردم. هەر زۆر زۆر تەواو دەستان خۆش بێ زۆر زۆر باشە. ئەی خێرتان من و کورە باوکم ئەوە دە نەخۆشی پێ چابێت وتە منی بۆ چییە؟ کورە کاکە دە ئەی تۆ قەی ناکە کورە کاکە من دوکانم جێهێشتووە تخوا وەختی ئەوە نییە خوا حافیز. ئەی لەوە هاتوو نوێژەکە و کەچی پرسێکی ناوە مام عەلی دراوسێ لەسەر ڕاستێتی تخوا من ڕاستە؟ نەریمان گیان من لە مەبەستی تۆ تێگەم کاکە گیان بەڵام ئەو شتەی کە تۆڵی بۆ من نابێت و نالوێ من باوکم لە هیچی نەبوو شەڕ ئەفرۆشێت ئەنجا وەرە ئێستا بزانێ خوو بەمە ئەو بەزمە لەگەڵ جەنابتا ئای هوو هەی و کاکە گیان. ئەزانی تۆ کابرایەکی بێ دەماخی من لە ماڵەوە قسە قسەی خۆمە مردوو مرێ خۆ باوکت دەستی بە دوای کلکتەوە نییە. نەریمان گیان تۆ وا دیارە لە قسەی من تێناگەی کاکە بەقوربانی چاوم زروفی من جیاوازە. وەکو تۆ نیم کاکە لە ماڵەوانەیە هەر چشتێ بڵێی هەر قسەی خۆ بێت و هەر چشتێ داواکەی بۆ بێتە بەردەست و ئەوەیان من نیم بەقوربانە بم دوای ئەوە خوا نەبرێ باوکت دوو ژنی هێناوە تۆش لە ژنە تازەکەی نازداری دایەی لەبەرەوە هەر شتێ بڵێی کەس نییە قسەکە ڕەت کاتەوانی و بڵێ وایە وا نییە. ئەلو ها دایە چی بوو ئەرێ ئەمە تۆ بۆ هەموو دەقەیە تەلەفۆن بۆم نەکەی نا لە دوکان نیم بۆ الله اکبر کاکە گیان لە دەرەوە نانەخۆم نیوەڕۆژ نایەمەوە باشە تەلەفۆنم بۆ نەکەیتەوە ئێوارەش درەنگێمەوە دەبڕۆ دێ خواحافیز. نەریمان ئەزانی مسوبەتم زۆر زۆر پێ ناخۆشە. کاکە ئەوە دە جار تەلەفۆنی بۆ کردم دایکتە پێم ناخۆشە. گیان پێم نەوتی تۆ نازداری لێ دەپرسێتەوانێ بزانم لە کوێی لە کوێ نی کوڕی باش بۆ لە خۆتی تێگەی. سالار گیان بە ساخی چاو بم. بەڵێ. تۆ خۆ دەفەوتێنی ئەگەر وا بڕوات. تۆ لەگەڵ خۆم وەرە شوێنی واو پیشانێم بە حەیاتی نەو بینیبێت. ئاخر دە پێشم کەوە. هینا. هیچ نیە دە تۆ بڕەوە بەخوایەی بەخوایەی بڕۆ تۆ بڕۆ. کورە حەمە سەعی من خەریکە دڵم شەقەبا لە داخی تۆ. چی بووە چی بووە؟ کورە بابە ئەو عالەمە هەر هەمووی جرت و فرت و ڕاقە ڕاق و ئەو شەکرە شارێتەوە و ئەو چا شارێتەوە کەچی تۆ ڕی نە بایت و نە باران هاتووی تەخت پان بوویتەتەوە. ئاه ئاوا ئەڵێی ها؟ دە با مژدە بەمێ ئەوەی کە بازاڕەکەی شێوانوو هەر خۆمم. تێگەشتی؟ وام بۆ شێوانووی بەسەرێکا ترشاوە. بەس تۆزێ تەحەمولێ بێ بزانە سیعری ئەو شەکرە چۆن ئەبڕێ. ئەوسا دەستی خۆمان ئەوشێن و. وەڵای خۆم وتم ئا ئەم بازاڕە ئیشی حەمە سەعیە. ئەی تۆ ئەی دەستێ خۆش بێ دەستێ خۆش بێ. ئەی ئێمە بۆ پیاز وا ئەکەین چیە ئەی. وەڵا ئەوانێ لە کۆڵ کردمەوە وەڵا ئەوانێ لە کۆڵ کردمەوە بەس ئەزانی چی پێش ئەوەی بێم بۆ دوکان بۆ لای تۆ لە مزگەوت نوێژمە کرد ئێ بە جەماعەت خێرەکەی زیاترە. وایە. وەڵا کابرایەک هەیە لەم ناوە حەماڵیەکە و بەرزە بێتەوە و هەڵەبەزێ. فەرەج فەرەج بڵێ ئەو تەڕپیرەکە. ئا تەڕپیرەکە ئەوە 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 ئا ئەوە نییە هەر لە خۆیەوە لە مزگەوت گرتوومی وەرە تۆ پیاویشی ئیمکانیەتی هەیە و دەوڵەمەنیت و بەشکم نازانم کۆمەک بۆ نەخۆشەکەن بۆ چیەکەن ئاخر بڵێ تۆ کابرا تۆ ئەخر چیە بەسەرم سەرێشێوە وەڵا نیە ئێسە لەو ساوە لە داڵغەیەوام لە دڵی خۆما لێیشی ئێمەوە حەمە سەعید تۆ بڵێ ئەو کابرایە لەم ناوە براقەبەم نەکە و قسە و شتی دوکانەکەم نەبا بۆ شوێنی کار. وەرە بابە بێ ئەقڵی وا کەی ئیشی ئەوە کەی لەویە بابە ئەوە کەی ئیشی ئەو کابرایەکی حەماڵی داماو ئەوە هەر خۆی حەزەکا موجامەلە کا. دەی پێغەمبەر لامانەی لە بەڵای ئەو کابرایە. آمین یا رب العالمین. بەخوا ئیتر کاک ئەوڕەحمان خوا ڕەحم کا چاوی پیس زۆرە زۆر خوا و پێغەمبەر ڕەحمان کەن. سلام علیکم کاک ئەوڕەحمان. علیک السلام حەمە تایە ناشێ ڕۆڵە بۆ حەرەسانەکە هاتبی. بێقەزا بی کاک ئەوڕەحمان ئمڕۆ دووی مانە هاتووم بۆ حەرەسانەکە برا. ئەرێ باشە من تێناگەم ئەم هەموو مەعاشە زیای کردووە و هەموو مانگێ بایەعی بە لاش و حەلاش هێن بەو خەڵکە، باشە ئەو خەڵکە لە دز و جەردەیی چی ئێمەش نەجاتمان بێ لە دەست ئەم حەرەسانەی کەیەوە لێمێ وەرەگرن ها؟ ئەرێ کاک ئەوڕەحمان عەیب ناکەی ئەم حەرەسانەمان نایتێ برا هەموومانە دەرمان دەرێین بۆ ئەم پارەیە دەبمان نەرێ با بڕۆین. ئەرێ بابە دە ئەوە نایەنێ بیەرێ با بڕۆن فەقیرەیش ئەویش حەقی خۆیەتی. ها بگرە ها ها. کورە دەبڕۆ دەی. پێغەمبەرە و پارەی بەی بە حەبی سکچوون. تۆ سەیری تۆ سەیری ئا ئەو نەگبەتیە منی تێکەوتووە. تۆ سەیری خەڵک چۆن بە حەرەسی شێیش پارە پەیا ئەکا و ئەو کوڕە خوێڕیەی منیش خوێڕی خوێڕی ئەسوڕێتەوە. ئاخر بڵێ ڕۆڵە بۆ نایە بۆ خۆی بی بە حەرەس ئا لەم گوزەرە حەرەسانەکەی بۆ ئیشێ کەوتە بەلاش. خوا ئاگای لێیە ئەمەنە شوومی ئەمەنە شوومی شانس و ناوچەوانەکە ئاخری تێمان نا. باشە نەریمان مرد و مرێ تۆ تۆ چیو کرد چەنێ دۆڕان؟ چی چەنم دۆڕانوە 500 دینار یانی 75 هەزار کەی ئەوە موشکیلەیە ماڵە ئاوا بێ. 75 هەزار دینار هیچ نییە ها؟ دە بەسەری خۆم بەسەری خۆم من باوکم زەلامێ لە ئەمەریکاوە دینارێ بدۆڕێنێ ئەو لێوە خەفەتی بۆ خوات نەریمان گیان دەسم دامێنێ کاکە گیان وەڵڵاهی ئەم شوێنە و ئەم خۆی کە تۆ خوو پێوە گرتووە بۆ سومعەو باش نیە کاکە ئەو پارە جوانە بۆ وا لێکەی کاکە بۆ خاتری خوا. کورە بێ قەزابی یاخوا ئەزانی چەند خۆشە ئەو فەترە خۆشە لە ژوورۆ دائەنیشی یاریەکەی بەڵام تو سەری خۆ باسی هەرچی بۆم نەکەی باسی باوکتم بۆ مەکە عەلا کول ئەرێ تۆ پێم ناڵێی باوکت ئەم پارانە چی لێکا؟ چی لێکا وەڵڵا یان ژمێرێ و سەفتەیەکا و لاسیکی لێیا و لەسەری ئەنووسێت موئەبەد مەسجون. ئیجا ئەو ناوێنەی باوک یا جیهازی پارە بژاردن ها؟ نەریمان گیان چی بکەم بە دەست خۆم نیە باوکمە یانی ئەکرێ من جوابی بەمەوانی و چەن و چوونی لەگەڵا بکەم؟ کاکە خۆو مەکە بە براکەو ئەوە براکەو شێت بوو تەواو شەربێ ئێوارە بووم بۆ شوێنێک هەموو ئەمانەو لێ بیرچێتەوە شوێنێکی خۆش حەد بە حەیاتی نەودیوە با بڕۆین با بڕۆین نەقێ نەبێتەوە بڕۆ. یاڕەبی خوایە ڕەحمان پێ بکەی خوایە ئەوەی سەرەوت و سامانی هەیە بۆ ماڵ و مناڵی سەرف ناکا خوایە لێ بسێنی تاوانی بۆ خاتری گەورەی خۆی خوایە. خوایە ڕزق و ڕۆزی زیان بۆ بنێری خوایە ئەمەی ناردووتە هێشتا ماوێتی خۆ لێ بەس یا یارب العالمین. یاڕەبی خوایە ئەو بەشەی یاوینەتێ بە زۆری نەزانیت و سەروەرم خوا شفای بۆ بنێریت و سانانیشمان بۆ مەحفوز کەی خوای گەورە. یاڕەبی خوایە بیکەی بۆ خاتری گەورەی خۆو ئەم گەڵاو گۆڵە لە مێشکی ئەم سالارەی کوڕم دەربێنی یارب العالمین بیخەیتە سەر ڕێگەی ڕاست و بێتە دوکانەکە بۆ خۆی حەماڵی بکا یارب العالمین. خوایە بۆ خاتری گەورەی خۆ خوایە ڕەحمانمان بۆ چاک کەیت و دڵی نەرم کەی خوایە واز لەم دڵە خراپەی بێنێ و هەنێ پارە بیا بەو کوڕە خوایە کاسبێکی پێ بکا خوایە خوایە دەمی لێ بکەی بۆ لە سالار خوایە. یارب العالمین ئا ئەمە دوعای بە حەقە تۆ بڵێی دایە خوا ئەوەمان لەگەڵا بکات. کوڕی شیرینم سەبر و تەحەمولی هەبێ کوڕم. جا سەبر و تەحەمول تا کەی؟ تۆ بکەرە چاوت. باشە دایە من تێناگەم لەم باوکەم تێناگەم باشە ئەمە بیر لە مردن ناکاتەوە ئەم سەروەت و سامانە بۆ کوێ ئەبا بۆ کوێ؟ کوڕی خۆم سەبر و تەحەمول هەبێ. قابیلە سبەینێ بۆ کێ ئەبا؟ خێر بۆ ئێوەیە. کورە دایە گیان تۆ باسی چی ئەکەی؟ من ئەمڕۆ ژیان لە خەم و خەفەت و توخاوە بەسەر برم سبەینێ پارەی باوکم بە من چی؟ وەڵاهی دایکە جاری وا هەیە شتی وا سەیر بە خەیاڵما هێت. ئەرۆ کوڕی خۆم شتی سەیری چی؟ مەقسەتت چییە؟ هیچ دایە گیان بەڵام من بیر لە سەروەر زۆر ئەکەمەوە جاری واش هەیە ئەڵێم بەس نەبوو زۆر نەبووین و خوا خوشکێکیشی ناینێ بەو خوایە دایە تۆ حەو پەراسوو لە ئەومەتی محەمەد زیاترە کە لەگەڵ باوکما ئیدارەو کردووە. ئەو تەبیعەتەکەی وایە چی لێ بکەین. تەبیعەتی وایە الحکم للە با قسەی تۆ بێ دایە گیان ئەڵێم بەیانی پێش ئەوەی بچێ بۆ دوکان بۆ جارێکی کە ئەو مەوزوعەی لەلا نەکەمەوە ئەڵێم بەشکۆ بە خوایە شتێ بێتە دەرەوانی ئەو پارەیەمان باتێ ئەو بەڕاست سەروەر لە کوێ دایە؟ ئەوە چیە قیسارە؟ یو کوڕم سەرفی مەکە سەرفی مەکە باوکە سەرفی مەکە تۆ کردووە بە ئاوێنە دێ قەینا قەینا کوڕم مادەم لە خوا بەزیابێ شکور ئەو سەعاتە ئەزانی ئەزام شکور ئیعتیماد دەکەیتە سەر خۆم دەچم بۆ دوکان. باوکە زپیش بوو بۆیاخم کرد پێڵاوەکانم بۆ بۆیاخ نەکەم؟ نا کوڕم ئەوانەی من لاستیکە بەس هەر بۆیاخیشی لێ بە دوایە هۆرە بانەکە جووتێکم داناوە ئاوی بەسەر پێرا کڕیم تۆزێ بۆیاخی لێ بۆ تازێ شتی وا دامناوە. لاستیک چۆن بۆیاخ کوڕم کوڕم تۆزێ هەر ڕەنگەکەی گۆڕێ و عەلا کوری بۆ کەمەوانێ. باشە باشە. باوە گیان شەوێ دایکم قسەی لەگەڵا کردی بۆ مەوزوعی پارەکە جا حەزم کرد بیری بخەمەوانێ ئەگەر بتوانی ئاوا دە پانزە وەرەقەم بەیتێ باوکە خوا ئاگای لێیە هەر لە خێری ئەو پارەیە خێرا پارەکەو بۆ ژێڕمەوانێ. تەسەورەکەی باوکە زەلامی وا هەیە بە دە وەرەقە کاسپی ئەکات یەعنی ئەقڵی هەر جام ئەبێ دە وەرەقەی پێیە. دە دە وەرەقەی پێیە. ئەرێ بەخوا. باش بوو باسی ئەو وەرەقەیە دایکم پێی وتیش. ئا پێی وتم خوا هەڵناگرێ ڕۆڵە زۆر دیفاع لە تۆ کا. تۆ هەر دە وەرەقەکە نەوت. وەڵای خۆ سالار باش بوو خوایە سالار باش بوو باسی وەرەقەی کرد کوڕم ئەزانی چی بکە ئا ئەم وەرەقەی کارەبایە من هەموو جارێ تەسلیمی ئەکەم لەوە چێ بۆمان هاتبێتەوە ئەگەر ڕاستیش بوو خۆتان لە ڕۆژانەکەی خۆتان بۆ خۆتان ئیدی کە دەفعی کە باشە باوکە یەک دەقە. چی کە کوڕم چی کە ئیشت دوکانم جێ هێشتووە. ئەوەش دەفعەکەم بەسەر چاو بەڵام بۆ پارەکە نامەیتێ. کورە کوڕم کورە کوڕم تۆ چ عەقڵ بە باوکی باوک. بۆ باوک ئەخە مەعقول نیە تۆ بە پارەی ئەم و ئەو کاسبی بکەی تۆ باوکمی باوە گیان کوڕم تۆ ئەم و ئەو نی بەقوربانە بم. کوڕم الحکم للە مەسەلە ئەم و ئەو نیە باوکی باوکم تۆ ئەگەر بە قسەی باوکی خۆتەکەیت و من دایکیشی هەر وا تێگەیاند ئەزانی چی بکە وەرە لەبەر دوکانەکە حەماڵی کە قیر و سیا من هیچی لێ ناسەنم باوکی باوکم کاسب بە کاسب. باوکە تکات لێ ئەکەم من بێم لەبەر دەمی دوکانەکەی تۆ حەماڵی بکەم خەڵک چی بە من و بە تۆ ئەڵێ؟ چی ئەڵێ؟ دوای ئەوە خەڵک نیە نەزانێ کە تۆ لە خوا بەزیابێ موتەمەکینی تۆ هەتە یەعنی من بێم لە دوکانەکەی تۆ حەماڵی بکەم لەگەڵ خەڵکێکی بێگانە؟ وەڵا باشە کاکە سالار خەڵک کێ بە من ئەڵێ موتەمەکینەو هەیەتی ئەوانە هەمووی هەمووی چاویان لەسەر ماڵی منە کوڕی خۆم ئاقڵ بە باوکی باوکم ئێستا من پارە بێنم ئا ئەم دە دوانزە وەرەقەی تۆڵی بیکەم بە قوری مشتەوە ما ئەبێ من دڵیشم لە قوری مشت مابێ لەگەڵ پارە. ئاخر بۆ لە قولی مشتا بێ من پێ دەڵێم ئەدەمەوە لە پارە. کوڕم کوڕم ئەقڵێ پڕ بێ باوکی باوکم چۆن دڵم لە قوری مشت ما نابێ ئەبێ دایمە خەیاڵم لای ئەوە بێ خوایە لێی نەچێ خوایە زەرەر نەکا. خوایە ڕێی پێ نەگرن خوایە لێی نەکەوێ کوڕی خۆم ئەو کاتە تۆ ئەگەر ئاقڵ بی باوکی باوکم من شتێکە بۆ شێرمەوە بزانە ئا ئەم ئەمەی تۆ داوەکەی تۆ گرتوتە بەدەم تۆ موسیبەتی بەتۆیە بۆ ماڵەکەیان پێویست ناکا ئا کوڕم کاکی باوکم ئەزانی چۆنە کابرایەک چوبوو قەرزی هەبوو بە زەلامێ ئاخر دە تۆ گوێم لێ بگرە قەرزی هەبوو بە زەلامێ تێکی کابرا ئیتر بۆ خۆی نە خەو نە خۆراک نە هیچ بۆ خۆی ڕشۆ و ڕۆژ بیری لەوە کردەوە ئەنی ئەڵێ نەوەکو پارەکەم فەوتێ. تێگەی؟ بڕوات هەبێ دەیمە بە دوای کابراوە بوو خۆ بۆ قازانجی ژیا بوویە وەڵا ئەخیرەن پێش مەوعیدەکە پارەکەی لێ سەنەوە و ئیتر کوڕم خۆ من نەسیحەتی بە پارە ناکەم نەسیحەت بەلاشە بیگرە گوێ. باوکە یانی ئێستا تۆ پارەیم نایتێ؟ کورە کوڕی خۆم تۆ کەری. مەخسەدت چییە؟ مەخسەد تێبگەیەنە. کورە تۆ کەر و بێ ئەقڵی تۆ لە فیکەی خۆو تێناگەیت و دەبڕۆ بەلای ئیشی خۆتەوە سەرم مێشێنە. یانی نامەیتێ. کورە وەرە حەمە سەعید. وەرە حەمە سەعید من شەوی ئەم شەو خەوم نیە نەکەوتوە لە داخا لەگەڵ ئەو نانەجیبانەشا لێم بوو بە فەرتەنە بابە حسابەکە تەواو نیە تەواو نیە تۆ وەرە بۆم حساب کەرەوە ئێستا من هەچۆن حسابی ئەکەم ئەمە ئەبێ سی بێ 25. بەڵێ 25 ئێستا من پێش جەنابم بژاردە 25. ئەی پێنجەکەی تری؟ پێنجەکەی کە چوزانم. خۆی ناڵێ گوێت بە ژمارە مایە دیارە دە وەرە بۆ حساب کە باوکم. وەرە حەمە سەعی حەمە سەعی نازانم تۆ کەی وابووی ئەو کاتە بەیەکەوە قاچاخیمان ئەکرد تۆ پەلاماری دار و بەردەیە. وەڵا باوکم ئێستاش وەکو دانی مار وا بەڵام تۆ ئەتەوێ نازانم بەخوا گوێرم بکەی نازانم چی دەکەی. نا فێری کەتەنۆک و شت بووی. کەتەنۆک و مەتەنۆک نیە کاکە گیان. ئێستا تۆ تۆ لەوە گەڕێ ئەمە 25 شی ماوێ تۆ هەر لەسەر قازانجە. بۆ بەر. لەگەڵ شەکرەکانی لای خۆتا هەموو شاری تۆ وا ئەڵێن شەکر نایە. الحمدللە الحمدللە خوانێ کورە هەڵە چوار مانگا نایە وە چواری کەنێ خۆێ دغێ و تەواو. ئا دە باشە کەواتە ئەزانی چی ئیحتیمالم لەسەرتە تۆ لە دوکانەکە دانیشە ئاگات لە حساب بێ یەک فەردە شەکر بفرۆشی یەک 1000 جار خوا ئەوگرێ. باشە گوێ لێ بێ بەس من لەوە ڕۆحم چووە ئەمە ئارەشینەکەیە بابە ئەمە لێ تێک نەچێ. کۆرە کە لە بازاڕا نەبوو ئارەق تەمەیەکەش بێ پارە ئەکا. بابە ئەمە حسابی جیایە ئەمە وەختی خۆشی هەرزانیش بوو حسابی هەر جیا بوو. ئێ دە با دە باشە. وەڵا لێو ڕازیم. دە تەواو. وایە لێو ڕازیم دەی پێغەمبەر سالار لە دەوری سەرێ گەڕێ. بەس خوا ئەزانی چی ڕجای خوا لێ ئەکەم چاوڕاوم لێ مەکەوە شتەکە بە دیارە ئەوە نووسراوە ئەوە دەفتەرە و حساب و کتابە تەواو. تۆ بڕۆ بازاڕم بۆ بشێوێ. باشە خەمی منە نەبێ. شەکرمان نە ڕۆنمان نە چامان خەڵکەکە وا لێ بکەنی هەمووی ڕاکەم. باشە باوکم باش. ئا. ڕدەی حەمە سەعید. دایە دایە یەک پرسیار تۆ تۆم کتێبانی من خۆش ئەوێ دایە بابا ئەزانی بە باوکم خۆشی ناوێت. خۆش ناوێت چۆنی خۆش ناوێت خۆش ناوێت. باوکم ڕقی لە کتێبەکان بە. چەند جوانە دایە. ئەگەر تۆ ڕقت لێ بێ قسە لەگەڵ ناکەم. بەس دایکە. با باوکم نەزانێ. نازانێ هەستە بەسە. ناچەرم خۆش دەوێ دەستە لە زۆری گەڕم دەستە. ئادەی بزانم جەوە چۆن ئێستا. وەڵاهی باشم نەریمان بەس سەرم مێرولەیەکە ئەڵێ بەرمیلی پێ بەرمیل ئەرێوە ژوای سالا جەناو منیش بیدایەت وا بووم کاکە فێرە بیت فێرە بیت وەڵا ئەچە تۆ حڕیەتی خۆ وەرگرە سالا گیان چی داواکەی داواکە و لە خزمەت تام و نۆشیکە من دایکم خۆش بێت نایەڵێ لە هیچم کەم بێت بەڵام سالا ئەو شتانی کە پێم وتی لەگەڵ باوکتا بیکە بەو شێوەیە بزانێتە ژێرباریان بکە. نەریمان گیان قەت لەو باوەڕا نیم باوکم بەو شێوەیە بێتە ژێر بار. کورە من مێشکم تێک چووە بە دەست ئێوە تێ ناگەم. ئەرێ باشە کابرا تۆ بۆچی ئەژیت؟ بۆچی ئەژیت؟ تەسەور ئەکەی ئەچەند بیر لە خۆم ئەکەمەوە لە سەروار لە ڕەفیق و برادەر و چواردەورم خەریکە مێشکم تێک ئەچێ کاکە. ئەچ پێدا. وتی هەمووی خەتای خۆتە تۆ بۆ ئەوەنە فەقیری مردوو مرێ چوار قاچ و قوچ چوار ئەملا و ئەولا بزانە کلیلی قاچەکەی لە کوێ داناوە بیکەرەوە و چەکمەجەکە بکەرە بۆ ئیسراحەتی خۆ پاری لێ دەرکەوە ڕابوێرە ئاه سارا خۆزەوە باوکی منە بوو بزانە چیم بۆ قاچ و قوچ لە کێ؟ لاوە ڕەحمانی بۆ حوکم مردوو مرێ تۆ زۆر سەیری سەیر. وەڵایی نەریمان قەناعەتێ هەبێ من کە پارەیە بینم هەموو ژیانمە لەرزێ وە ئەزانم شتێکی سەیرە بینم نایخوا کاکە نایخوا و سەرفی ناکا چی لێکەم. بەزەییم بە سەروەت هێتەوە چی لێ بکەم دایە خۆ نایکوژم کوژم. ئەوە چیە سالار عەیب ناکەی ئەو غینە غینی و گریانە ئەوە منیش بیدایەت وابووم بەس من بە پێکەینەوەم کرد بەس جەنابت دیارە بە گریانەوە گرتووتە زۆر بگرە سالار ئەو خطەی بۆم دانایت جێبەجێی کە باوکت ئیجبار کە بزانە ئەو کەم بە پیاو یان. تۆ هەقتە هەتا ژیانت ماوە پێ بکەنی. بەڵام منیش بۆ خۆم هەتا ئەو ڕۆژەی ئەمرم ئەبێ بگریم. وا نابێ وا نابێ وا نابێ موشکیلە نییە چاکە بیت چاکە بیت ئەوە بیدایەتەکەیەتی فێرەبی بەس ئەم ئێوارەیە زۆرە خواردەوە سالار با بەس بێت تۆ پەلەو چییە کاکە سەد ئێوارەی تریش ئاوا دانیشی تۆ هەستە با بوو بەمەوە هەستە بەسە هەستە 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 نا نا داینە داینە هەستە. بۆ کوێ؟ هەستە هەستە تۆ هەستە با ببەمەوە. ئەی بۆ بڕۆی؟ نا نا دە داینە ماڵە ئاوا بێ زۆرێ خوارد داینە. کاکە سەد ئێوارەی تری ژین بۆ ئێرە تۆ پەلەو چیە؟ دەی هەستە. ئەخەکەم تیا ماوە. دەی هەستە. ئەڵم مەگرە ئەڵم مەگرە کاکە ڕۆ. نەریمە. بە یارمەتی وێسە ئەو مێزە دەستکاری مەکە ئێمە خۆم. سەرم ئێشێ. باشە ئەمە چییە بێ غیرەت قەشمەر. نازانم حەیای من ئیشێ بر لە ژوورەوانێ ڕاست بەرەوە دەی. ئێ ڕاستم ئەوە نییە. نازانم بیگەیەنم نەی کورە چی بگەیەنم. ئەمە حەیامە بە. ها ئێستا یەک تەکسی بۆ گرم و ئەنێرم و بۆ لای ڕەحمانی باوکم. ئەی دا وەرە لە ماڵی خۆمان بەر. وەرە وەرە بڕ وەرە حەیا بردم. خوا مەرگ خوا مەرگ بە دەست ئەو لای ئەم زەمانەیە خوا مەرگ چی ئەو ڕەحمان دە دانیشە لە کەلی شەیتان وەرە خوارەوە بەم ئێوارەیە بۆ ئاکەی. ئەزانی کە تۆ قسە ئەکەی من ئەوەنەی کە دەهریم و خەریکە لە شتەکانم یەمە دەرەوە خوا ئاگای لێیە ئەگەر بە کافری مردووم بێتەوە بەم دارە ئەبێ هەر چوارپەری بشکێنم شوێنی نەمێنێ وەکو ئاو کڵاوشی نەبێتەوە ڕاوەستە. وازی لێ بێنە ئێوارەی حەیامان ئەچێ لە گەڕەکا بۆ نانی هاریم گرتووە. کورە بێ قەزابی تۆ قسە مەکە من ئەوکە شێتە بووم کە تۆ قسە ئەکەی بزانە کوڕەکەی تا ئێستا لە چ خوێڕێتیەوە و چ شوێنێکی خۆشتری دۆزیوەتەوە. قوڕی بەسەر ئەونە پارەی تۆ لە گیرفان هیچی پێ نیە شوێنی خۆش تکێڵێ نەگیراوە کێڵێ پێی بەس ئەناردوە. پێیەتی قسە مەکە هەمووی خەتای تۆیە تۆ هەمووی خەتای تۆیە. ئێستا ماوە تۆزێکیش بە تۆ بکەم خانم تۆ با ئەو بێتەوە. ڕاست ڕاست و دەرگا دەرگا و دەرگا دەرگا تۆ ڕاستەوە. ئاگای لێ بێت بەم ڕۆحیا من کوڕم هەیە بەم یۆشۆ بێتەوە ها. واش کاکەی واش کاکەی واش چیەکەی برا ماڵی کاک عەبدولڕەحمان نێرە با بابە هێشتی کێ کاکەجان کەلاشم وێنای ببەرەوە مردم کەلاکەم خوارێ بڕێ بۆ خاتری قورئان چێ خێری کردووە خێری چشتی چی کاکەم خودە سەرخۆشەم ناوتە دنیا گەڕام تا نەم دۆزیەوە. سۆلانەکە هەڵگەنراوە ناتوانم بێمە ژوورێ. کاکە ئامە سالار. قورسە. کاکە سالاری کوڕ بە بڕۆ باش کاکە تۆ خواحافیزی. وەرە مەڕۆ دەعوەت وەرە. ئاخر حەیامان ناچێت. ئەوە بۆ حاجی جییە وڕە. باوکم یا عەیبە فاڵم. حاجی خۆشی مەشەڵا. تۆ فەرموو تۆ گەورەی تۆ بڕۆ. بە ژوورەوە نەچمە پێڵاوە. حەیام نەبەی لەگەر ڕەگا تۆزی کاتانی چییە؟ وەڵا مزاحی خۆڕخۆڕەیە کوڕەکەی. ئەی خوێڕی لە بەیانی و تارە خوێڕی پێم بڵێ ئام بۆ گەرە چی و لە کوێ بووی تا ئێستا ها؟ یەک دەقە مساعدەی من ئەوایە هەمووی ئەوانەیە و مەجموعەیەک هەنەوە ئیحتراممان هەیە و ئەمە بەزمە. پێی بڵێ خۆی نییە هێزی تیا نییە دایکێ من بەرە چی بووە وەز بە تۆ وەرە دانیشە ئەو چاوانەی دەرێنم ئەعلەیا بۆ قسە مەکە. من خوێڕی نیم خوێڕیش بووم کوڕی تۆ. کوڕی شەشی تەفیری هەر هەر بە بۆن کەوتم کورە تۆ قسە مەکە و گەڕەکەکە با کورە من شیر نەکەی نەکەی فەرشەکە پیس نەکەی مزەمیدو ئەوەی ناوێ نا بیستومە ئەوانەی کە ئەم قوزە قورتە ئەخۆنەوە هەسە چی تەشت و هەچی سەتڵێ لە ماڵەکە ئەفریگە لە ئاو بێنن با بیکەین بە سەرا با ئەوەن بێتەوە فێری قسەی هەڵە کە تۆ دەستی بەرێ باشە لەگەڵما ئێستا ئەمە چی لە منە بەس بزانم. خوا لە منی بسێنی خوایە تۆبە بێ شیوا نەبووە لە ماڵی منە ئەی سەرێ دانێ وێنە بیکە بە شێرە بیکە بە شێرەوە دەستیشم گڵاو بووە عوزو بالله من الشیطان الرجیم خانەکە بێنە خا کۆیەکە بڕۆ لاچۆ تۆ تۆشم لێ بسێنێ بۆ خاتری پێغەمبەر چی ئێستا ئەنجا دەچیە چی دانیشە لەوێ ئینجا پێم بێنە نەی تۆ بێرە ها نەی تۆ بێرە باوە ئاوا باوە دەی وەزبە دانێ ژنەکە دانێ ئینجا وەکو پیاو بۆم بژێڕەوە دە ئینجا پێم بڵێ بە ملیشکاوە بزانم چ خوێڕێتێکە و لەگەڵ چیا فێرێ بکەم من هیچم کردووە ئێستا وس بە چۆنە وەکو بزمان بۆ چ باوکێکی دەواز ئەگەر لە خۆی لێ کوڕەکە بۆ سەر شێتی کردووە ئاگام لە خۆمە ئاگام لە خۆمە چاک ئاگام لە خۆمە. نەبڕی وەکو بزمارێ شەقێنم بە عەرزەکە بەبۆ. دەدانیشە باوکێکی دڵسۆز بدە ئەو شێت نا کورە مشی سەرگەردان کرد خەتای خۆتە گەر دوو پولە باتایە بەسەر ناو. ئاخ ئاخ کە تۆ قسە ئەکەی ئەڵێی ئا ئەوە لەبەر خاپی جەهەنەما دایان ناوم تۆ دەمت داخە با خۆم نەسیحەتی کەم با خۆم پێم بڵێ پێم بڵێ خوێڕی لەگەڵ چیا خەریکی ئا ئەم بەس بوو ڕەزبەی کێ فێری مەی کردی پێم بڵێ پێم بڵێ شەیتان بە نەعلەتی ئا. من خوێڕی نیم دایکە پێی بڵێ. دایە پێی بڵێ زۆرم لێ قبوڵ کردی من خوێڕی نیم ئەگەر خوێڕیش بم کوڕی تۆم من. دەمت داخە. من دەمم داخەم. دەمت داخە. بۆ لێکەی. دەمت تۆ سەروەرێ ژیان کرد ئێمەی سەرگەردان کەی لێ قبوڵ ناکەم بیتم سەد باوکم بیت پێم بڵێ. پێم بڵێ دایکە بزانم. نە بۆ دایکمی، نە بۆ سەروەری، نە بۆ ئێمەی، نە بۆ خۆتیت. پارە چی لێ ئەکەیت؟ پارە چی لێ ئەکەی پێم بڵێ؟ یاوتە بە من، یاوتە بە من پێم بڵێ. دانیشە، دانیشە قیڕە قیڕ نەکەی. ئەمان قوزەڵ قوڕ تێ خواردۆتەوە دەم درێژەکەی دانیشە. دانیشە. ئەگەر پیاو بم، ئەگەر پیاو بم ئامانەم بەسە. کوا؟ بزانە سەیری کە سەیری ڕەفیقی من کە بزانە لە چ حاڵێکا ژیت. ئەو کوڕە سەرگەردان و سەر لێ شێواو کرد. تەواو تەحەمولم نەما لەگەڵتا. نە من نە دایکم تەحەمولی نەما. ئێستا لەبەر خۆفی ئا ئەو خوایە نەبیە بە شەق ئەم بردی ئەم کردیتە ئا ئەو کۆڵانە نیە بۆی وەکو سەگ تۆ بیکایە. باشە بۆمکە تازە حەیامان جووە لە گەڕەکە. نا نا دەی وەز بە کورە بیکە دە دەی بۆ نایکەی. دەنگە دەنگ نەکەی کەم بە ناو خوخوڕەکەتە دەنگە دەنگ نەکەی ها دایکە دەنگە دەنگ نەکەی وەز بەلا چۆش نەکە باشە. هیچ هیچ ناڵێم. دەنگ دانیشە. لەبەرەوە گەڕەکە هیچ ناڵێم. کورە من لەبەر گەڕەکەکە نەبیە ئا ئێستا ئەمەم قبوڵە کرد وەز بە ژنەکە وەز بە. وس بە خەریکە کە لێ سەرم دیوارەکە کو دەکاتە داخە وس بە ئەزانی چی شەرتی پیاو بێ خۆ من سیقەم بە باوکیشم نییە بەیانی ئەوبەم لەو بەر دوکانە حەماڕی پێکەم ئەوێتە بەر دوکانەکە ئاوا چاوم لە چاوە بێ تێگەشتی دەبڕۆ کو تەک تۆ یان بەیانی. من سیقەم بە باوکیشم نییە بەیانی ئەوبم لەو بەر دوکانە حەماڕی پێکەم ئەوێتە بەر دوکانەکە ئاوا چاوم لە چاوە بێ تێگەشتی دەبڕۆ کو تەک تۆ یان بەیانی. یاڕەبی خوا لێ یاڕەبی خوا لەمان لە چاوی نەکەی یاڕەبی خوایە بە زۆری نەزانی خوایە. تۆ سەیری سەیری چۆن پان بۆ تۆ لێ بزانە یە دەست باتێ شتیا سالار برێ وەرە وەرە لەگەڵ تۆ من. بەڵێ باوکە. بەڵێ باوکە. ئەرێ باوکە بە جدی لەو ساکەوە دیقەتت دەیەم ئەم نانە بە دەسەوە هەڵیەبڕیت و ئاوای لێ ئەکەی ئەڵێی دەفرێی. ئاخر ئەوە ئەقڵەکەتە گوێ درێژ ها باشە ئەی نابێ نانەکە بەرز کەیتەوە تۆ چۆن ڕوویەک پێ بکەنی نابێ بڵێ خوانێ بڕێ خوای لێمان نەشایتەوە. باوە گیان منیش ئەڵێم خوا نەیبڕێ مەسەلەم نیعمەتەکە نییە خەمی قوڕگتمە ئەو نانە ڕەقە قوڕگی ئەتاشێ تا خوارەوە ئا باوجۆ ئاوی لەگەڵە یاڵا مشکیلە نییە ئەمر کە چی دەوێ. زاڵمە من لەکا بە قوربانی ئەو ئیحترامەوە بم من لە کێ وای لێ هاتووە ئەوە حاڵ و چێ تۆی تیا بووی ها بۆنی تەنەکەی خۆڵە لێ هات دا ڕزێیەوە ها ها تۆ کوڕی کێ پێڵێم نێ ها سا ئەمر کە چی دەوێ. ها من من نانەکەم خواردووە نانیەکم خواردووە دی ها سەس پارەی خۆ دی. پێتێ بێ برسیم نیم. کوڕم کفری نیعمەت نەکە و نانەکە بخۆ. برسیم نیە با. بە دڵی نیە وەنیە؟ نا قەزیە بە دڵ نیە بەس برسیم نیە. برسیم نیە کەیفی خۆتە کەیفی خۆتە خۆ لێ ناپاڕێمەوە. چاو لێ من چەند سیحەتم باشە و تیا ئەم نانە ئەخۆم ها سیحەتم مەزڵی نیە. زۆر توند و توڵ و ماشەڵا گورج و گۆڵی وڵات تەسیری ئەو نانەیە. هەسە ئاگایەکە لێرە بێ تا مزگەوتە چمی حسێن. وتی هەمووی خەتای خۆتە تۆ بۆ نە فەقیری مرد و مرێ چوار قاچ و قوچ چوار ئەملا و ئەولا بزانە کلیلی قاچەکەی لە کوێ داناوە بیکەرەوە و چەکمەجەکە بکەرە بۆ ئیسراحەتی خۆ پاری لێ دەرکەوە ڕابوێرە ئاخ خسارە خۆزێوە باوکی منە بوو بزانە چیم پێ ئەکرد. کوا؟ کوا چی لێ هاو خوا خێرا؟ وەرە چاوی دەرگا دەرە هاو من ئەسپۆستە. پێم بڵێ بزانم کوا چی لێ هاو؟ وەرە ئەو حەرام زای ناکەس بە کێ چی لێ هاو پێم گێرە خێرا. ئەمە دێ کوا چی لێ هاو؟ کوا چی لێ هاو؟ وەرە دەرەوە خارانەکە. وەرە دەرەوە هەی دەست. وەرە شیە بۆ بەدەستیەوە. وەرە وەرە دەرەوە با نەیەم بۆ کوشم لە ژوورەوە. یەکیرەت. کێ کێ؟ وەرە سالار کوا چی لێ هاو ژنەکە سالار چی لێ هاو؟ لە بەیانی لەگەڵ تۆ چۆن دەرە نەهاتۆتەوە؟ چۆن نەهاتۆتەوە؟ هاوار خوا بیکەی بۆ خاکی پێغەمبەر خوا ئەو پارانە لەبەر چاوی ڕەشکی قورئانەکە لێ خەرج نەکا. هەمووی خەتای خۆم. خەتای منی چی بوو؟ جەنابت فێری دۆلار و بە دوو ڕەزمێ کرد. هەمووی خۆ ڕێگایە. بە قوربانی بەشێر. یا رب العالمین. وەرە هەمووی تۆ فێرێ کرد هەمووی تۆ وەرێ کرد. بۆ خورە نادی و پارەی منە خۆی. بۆ زەلام سفتاحی لە من کردووە. واللهی و بیللاهی ئەرێ هەری وەسم. ئەی هاوار کوڕش نەکەم بۆم دۆزەرەوە شێت بووم پارەی لە دەخیلەی دوکانا نێشتووە. پارەی تیا نێشتووە. خۆم ئەزانم چی لێکەم. تۆ لە کوێ با بێتەوە؟ کاک بەختیار گیان خوا بازاڕ بێ. سەرچاو کاکە سالار فەرموو وەرە ژوورەوە. قوربانم کاک بەخێر بێ یاخوا. وەزع چۆنە؟ بەخێر بێ سەرچاو. کاک بەختیار گیان با لە کار و کاسپی و نەکەم. ئەوە باوکم لەو کۆمپانیایە سەلاجەیەکی کڕی بوو. جا ڕاستی بێ پارەی لێ بڕابووەی و دووریشە بگەڕێمەوانێ بۆ دوکان بەشکم چی بۆ لای کاک بەختیار سەد دۆلارێ باتێ. جا خۆ بۆ خوا کاکە سالار هەرچەنە باوکیشم لێرە نییە و بەس بەسەرچاو جەنابە مەعروفیت و کوڕی کاک ڕەحمانیت و بەسەرچاو چەندە دەوێ کاک سالار؟ وەڵا سەد دۆلارم بەسەر پارەی هینی پێ نەبوو. خۆش دەزانی لە کۆمپانیا یەکسەرێتی بە گەڵا معامەلە ئەکەن. بەس بەس کاکە سالار جان تۆزێ زوو بێنەرەوە. بەس سەرچاو چونکە ئامانەتی و دوکانی باوکمە. خۆی قسە لەگەڵ ئەکات. زۆر چاک. بە قوربانم مەمنونت. بەخێر بێ سەرچاو. خواحافیز. خواحافیزی براخۆ. کاک عەبدولڕەحمان خوا بازاڕێ بە. ئەک بەخێر بێی هەڵگور گیان. بەخێر بێی سەرچاو. وەزعێتی بازاڕ لە چیایە؟ کورە بازاڕی چی وەڵڵا عانەمان دەست ناکەوێ خوا بەڵای بە ناشکوری نەبێ ئێمە کاسبی نیە ئێمەی کەین نە بەخوا. کاک عەبدولڕەحمان جان برنجی کوردی باشە هەیە؟ خورە یەک خەزا ویستی خراپێ بردووە لێرە. دە باشە زەحمەت نەبێ ئێوارە کە ڕۆشتمەوە لەگەڵ خۆما دوسێ کیلۆم بۆ بکێشە با بیبەمەوە. پارەکەی بێنە بەسەر چاو. پارەکەی بێنە بەسەر چاو. کاک عەبدولڕەحمان با بیرت بخەمەوە دوێنێ سالاری کوڕی هاو بۆ دوکان بۆ لام. وتی باوکم ناردوومی بۆ دوو وەرەقە، منیش بە حوکمی ئەوەی کە جەنابێ معامەلەی وەرەقە لە لای من ئەکەیت و ئەیبەی شت و کەلوپەلی پێ ئەکڕی، دوو وەرەقە مایە، وتم بزانم پێ گەشتووە هاتووم بیرێ خەمەوە. دەی خوا دەوامی تۆش و سالارە فەنگیش نایە باشە؟ جا من چی بکەم کاکە؟ من لە بەخاتی تۆیان بێ. ئێ کاکە بۆ یەیتێ کەی ئەوە پیاوەتیە باوکم ناردوومە بە شوێن تا قەرزی بەیتێ و تۆ بە پانی بەری ڕاغە ئەمە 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 چیە بابە عەیب نیە مە ئەمە چیە بۆ خاتری خوا هەموو کەس یەتە سەر من. ئەی چار چیە؟ کۆرە چار بڕۆ عەرەبانەکە ڕاکێشە با بە پارە دا بەی بڕۆ شاش لێ بکە شکایەت لێ بکە تۆ دەبڕدەی واللە تۆ سەیری ئا ئەم نەگبەتیە ناکەی. گەورە یان بچووکە؟ کەواکەی هەر کرۆکەن لایەکی بەرز و لایەکی نزم و ئەی دەبێنە بۆ چاکەن لە خزمەتان بەسەر چاو چاکە گرە خایان چاکە دایە گیان. کراسەکەشی برێ ئەوەنێ. ئێ بەسەر چاو چاکەکەین بەخوا بێنە بەسەر چاو. ئێستا بیێنمەوە. ئیمڕۆ بێنەوە لە خزمەتم. باشە بەسەر چاو دایە گیان. سلام علیکم. سلام و سەر چاو دایە گیان فەرموو 700 دینار کراسی. چۆنی بە ساقەوە؟ یاخوا بەخێر بێ قوربان گیان. کاک ئەمجەد لێرە نییە؟ چاوم بێ یاخوا بەخێر نا وەڵا ئەمرکا. یاڵا فەرقی نییە وەڵا باوکم سەلامی لێ کردی. عەلەیکم السلام و سەر چاو. برادەریشی هاتووە بۆ لای داوای پارەی لێ ئەکا. بەڵێ. ئیتر خۆ خۆت دەزانی ئەوانە. ئەزانم بە سەر چاو. دیناری لەلا نەبوو ئەوی ڕاستی بێ گەڵای لەلا بوو. وتی چۆ بۆ لای کاک جەمیل. ئیتر کاک جەمیل بوو کاک ئەمجەد بوو 250 هەزار دیناری لێ سەنەکەی پارەکەم ورد کردەوانێ بۆیە نێرمەوە. بە قوربان عەزێتیشت دەیەم. دوکانەکەش لە ڕێگاتانایە. ساقەوە. ڕیکا عەبدولڕەحمان مامە ڕەحمانی بەسەر ئەو چاوەم لە خزمەتتانایە. بە قوربانەوە عەزێتیشە. 250 هەزار. بەڵێ ئەرەوەڵا ئەو هەرە بەسەر چاو. چی پێش تەوێ لە خزمەتایە. باشە نا نا مەمنون مەمنون زۆر زۆر سوپاس دەکەم. دۆلارش لە خزمەتایە. نا خۆی قسە لەگەڵ بە قوربان. ڕێزمان لێ بۆ کاک ئەمجەد. برای گەورەی بەخێر بێ یاخوا سەر چاو. ئۆف ئۆف خوا بۆ نامکوژی خوا خوا چیم کردبوو لە دنیا ئەم دووەو لاویامێ کاکە سالار هەموو ڕۆژێ قەرزی دنیایانێتە سەرم بە شەرتێ من پولێکیشی بۆ نایەمەوە گەر بیکوژن ئەوی کەشیان شێت و شبر پەلاماری دار و دیوارەیە. خوا بازاڕ نەبا کاک ڕەحمان. کاک ڕەحمان گیان من بۆ شتێک هاتووم بۆ لات. یا اللە خێر. ئەوی ڕاستی بێ سالاری کوڕت هات بۆ لام شحە و مەنجەڵ ماسی برد وتی باوکم ئەچێ بۆ بەغا و ئەیبا بۆ وێ جا ئەوی ڕاستی بێ سەر نە پارەکەی دیارە نە مەنجەڵەکانیش دیارە. خوا مەرگ خوا مەرگ بە دەست تۆ سالار. کورە کاک خالی تۆ لای خۆی پیاوێکی ئاقڵی ماڵ مەولوش کا شەش حەو مەنجەڵ ماست دەبا بە چارێ ها ئەرێ کاکە بۆ یاتێ. کاکە ڕەحمان خۆ توڕە مەکە تۆ دراوسێ دوکانی لەسەر سیقەی تۆ یاومەتێ. ئەرێ کاکە شانس و ناوچەوانی من بۆ هەمووتان بوون بە پیاو قەرز بە وبەوەیەن ها وەڵا کاکە وەڵاهی وەبیلاهی سوێنم خواردووە یەک فلس و عانە بۆ زەلام نایەمەوە. یەعنی ئێستا هەر نایەی؟ کورە با بڕۆ بابە بڕۆ بەڕێ خۆ چاو پێ کەوێتەوە بە کوڕەکەت. خۆ دە بڕۆ دە بڕۆ. زۆر زۆر سوپاس. یارب العالمین یارب العالمین چیم کردبوو لە دنیا خوایە ئا ئەم سالارە چۆن حەیای بردم هەرچی قەرزی ئا ئەم بازاڕە هێنایە سەرم یارب العالمین بیبەیتەوە بۆ خەزێنەکەی خۆت و لە کۆڵمی کەیتەوە خوایە چۆن حەیای بردم لەم بازاڕە یارب العالمین هەی باڵی وێرانم سالار ڕۆژ نێ سێ چوارێ نێتە سەرم بۆ قەرز. سلام علیکم. وەی عەلەیکە سەلام. چۆنی کاکە ڕەحمەت گیان؟ وەڵڵا زۆر باشم. وەڵا منیش باشم. ئەرە وەڵڵا ئەرە وەڵڵا ئەزانم بۆ باشی جەنابێ. کاکە تۆش هاتوویت بزانە قەرزی ئاو بە کاکە سالاری کوڕم. ئەرێ کاکە خۆتان بۆ ناچن شکاتی لێ نەکەن بۆچی نایگرن پشت ملی بگرن و قەرزەکەی لێ سەنەوە ڕۆژی دە دوانزەیە بۆ یەتە سەر من کاکە دەبڕۆ بیدۆزەرە تەواو. حەمە جان سالاری چی و قەرزی چی تۆ ئێستا نازانین بۆ چی هاتوو. کورە بۆ قەرز هاتوویت ئەتەوێ بەم فشقیات و قسە خۆشانە لێم سەنیتەوە نیمە و نایەم تەواو. باوکم وەڵڵاهی بۆ قەرز نەهاتووم قەرزی تۆ باسی چیەکەی بەقوربان. ئەی بە جەنەت. ئەزانی بۆ چی هاتووم؟ نەخێر چوو هەر بۆ قەرز. ئاها ئەم کاک ساڵحەی دراوسێتان ئەهلی جەماعەتە ئەڵێن کچێکی جوانی ڕێک و پێکی هەیە هەر قابیل بە هیوای کوڕمە بەس تۆ جەناب و ئینسانی چاکی و دراوسێتە و پیاوی چاکی دوو قسەی خێری تا بکەیت و ئەه قەرزی چی و شتی چی و. ماشاءاللە لە عەقڵێ من لە کوێوە قوڕم بۆ گیراوەتەوە و ئەمیش ژن و ژنخواز بابە تۆ کابرایەکی خەریکی هەڵبەز و دابەز و چۆپی کێشان و هەڵپەڕین و ئەمانەی ئەوە بۆ تۆ باشە داماو دوو عانە بە حەماڵی کۆ کردۆتەوە بۆ ناچی چاری دەردی خۆتی پێ بکەی ژنی چی بۆ کوڕێنی وەڵا وەڵا بابە تەواومان کرد ئەرە وەڵا من لە چ بەزمێکام کاک شمشایم بوو دەهۆڵ و زوڕنام بۆ گێڕێ. تۆ ئەکەی دوو عانەی منی چی خۆ من ناڵێم پارەم بۆ بە ئەڵێم قسەیەکی خێری تیا بکە کورە دوو عانە هەیە دوو کورە عانە. دا بەسە بیبڕەوە بابە بەسەوە من خۆم خەریکە مێشکمە تەقێ توشی هەزار عیلەت بووم بە دەبڕۆ بابە خوا عافیزت دە باشە باشە ڕۆ قسەی تیا ناکەی. کورە دەبڕۆ بابە دەبڕۆ. دە باشە دەی تێ ڕۆ. دەی کورە دەبڕۆ هەر خەریکی بەزم و چەقەنە لێیان و هینی دەبڕۆ دەی لاچۆ. کاکە گیان کاکە گیان بۆ شت ئیشێکم پێتە بەقوربانی چاوە بم. ئیشی چی کاکە تۆ زۆر سەیری بۆ ئیزعاجمان ئەکەیت چی دەوێ و چی ناوێ ئەوە تۆ سجنی ئیتر دەمێ داخە و ئەوەنە قسە مەکە. بۆ بۆ؟ بۆیە و ئا یانی قابیلە تۆ چی دەوێ لێمە؟ کوا گیراوە گرتویانە دەی خوایە پارچە پارچەی کەن و لە کۆڵم بێتەوە یا رب العالمین کوا. قوربان گیان مەرحەبا. سەرچاو کاکە چاکی بە بەخێر قوربانێ بم. بژی تۆ. باشی ئەوە لەو ژوورەی ئیزنم خواست سجنێک هەیە لێرە ناوی سالار بێ بەس. ها ناشێ قۆڵی تۆشی بڕیبێ. کورە قۆڵی دنیای بڕیوە کورە هەر من نیم بابە خۆ من شکاتم لێ نەکردوە بەڵام ئا لەسەر قەرز و شتی وای گیراوە بەس. ئەی تۆ چی ئەوی؟ وەڵا بە ناخێری ژیانم من باوکی ئەوم. ئای خوا لێو بسێنێ سالار کورە سالار. کورە وەرە دەرەوە هەی ڕوو ڕەشی خەجاڵەت وەرە ڕوو نەیەی بێیتە پێشەوە وەرە دەرەوە وەرە. ئەمە کورتە؟ ئەرەوەڵا ئەم ناموبارەکە کوڕمە ئا ئەمە. زۆر دەڵێ پێی خۆشە. کورە خوا لێم بسێنێ نەوەڵا. کورە منیش ئەڵێم خوا لێی بسێنێ و خوا لەوەلاتری بەرێ توو شەرەف ئەمە کوڕە هەتە تۆ سەیری لوتی کردوە ئەڵێی کلکی سمسە. کورە بابە بابە ئەوە سەرخاڵوانی یاوە ئەوە نەگبەتیەکەی لەوایە خۆی ئەی چۆن. باوکە گیان با دەنگمان دەر نەیە لێرە حەیامان ئەچێت وەعد بێت ئەمە ئاخیر جارمە بە قورعان تۆ ئەم جارە بە کەفالەت بەرەڵام کە باوکە گیان با من لێرە نەمێنمەوە. باوە باوە ڕوویە پێم بڵێی باوە ها هەی خوێڕی لە بەیانیەوە تا ئێوارە خوێڕی وازانی ئەچوم بە کەفالەت بەرێ بم وەڵا وەڵا لێرەش بەربی من خۆم بە دەستی خۆم ئەکوژم. ئەیکوژم و پارچە پارچەیەکەم و لەت و پەتیەکەم. تۆش خۆ خوران عەینەن قوڵپی نیسک ها قوڵپ لێ داگرت خاوە بێتەوە بۆ ئەیکوژی باوکم تۆ ئەگەر ڕاست ئەکەیت و بەشەر بوویتایە هەر لە ئەوەڵەوە نەسیحەتت دەکرد و نەدەهێشت کوڕەکە ئاوای لێ بێ تازە چی ئەکوژی ئەم قەتڵەش هێنیتە ملی خۆت و پاشان نەتیجەکەی تۆش ئەگەر بیکوژی هەر ئەم کونەیە تێئەگەی؟ کورە باوکی من تۆ چوزانی من نەسیحەتی ناکەم بەس بەقسەم ناکا. ئەرێ چاوەکەم نەبرایەوە هێواش تۆ ئەڵێ هاتوتە ئێرە خوڕەکەومان لەگەڵ ئەکەی تۆ قسەیە ئەو قسەیە کوشتی دوو خاوەرم بۆ ئەگێڕیتەوە نێ یارمەتیمان نایت و کەلیمە قسە بوو پارەی بۆیت و بۆی نایت و بەرە بێ بەرە بڕۆ عەرەبانەکە راشی خەو تەواو دە بڕۆ باشە کاکە باشە باوکم ماڵی ئێوە ئاوا بێ بەس هەتیوە خوێڕیە ئەبێ دوا بە فرچی خۆو بیەیتەوە تێگەشتی من یەک دینارم نیە ئەبێ لێرە تۆپی وەکو سەگ ئەوە بۆی من ئەڕۆم. دە بۆی مەیەرەوە باوکە. حاڵێ باوە. جوانە وەڵڵا ئەبێ سەفەر تاسێ باوکە. دە ساڵ هاتوچۆ ئێرە بکەی فرچێکی بۆ نایەمەوە فەردە ترش. باوە باوکە تۆ مەڕۆ باوکە یەک. کورە بێ عەقڵ مەبە خۆ تۆ تەلەبەی رەوزەی نا. شیرە خۆرەی بۆ کاک. باوە باوەی چیتە یەک سەعاتە لێرا خورشید و خاوەر بۆ یەکە خوێندنەوانێ و منیش بە زۆر پاڵم پێوە نەنا ڕۆژە هەرەی کوشتی مردووم رێ باشە عەقڵە کاک بێ. مەمنونتم ماڵت ئاوا بێ ئەوە باوکم ڕۆی بەڵام یەک ئیشم بە جەنابت دەیە برا گیان. ناشێ داوای قەرزمان لێ بکەی. نا کاکە قەرزی چی برام ئەی بە ئیشی غەڵەت چی؟ لێمان تێ مەگە. ئەی بە چی لێ تێ بگەم؟ کاکە گیان. مەڵێ کاکە گیان من برای وەکو تۆم نییە. باشە قوربان گیان. مەشڵێ قوربان ڕوتبەم نەبەستووە. ئەی قوڕی کوێ بکەم بە سەری خۆم. وەڵا ئیتر خۆ چاری خۆ بکە. باشە برای بەڕێزم ئەزانی چی برادەرێکم هەیە ناوی نەریمانە. وەکو خۆ وایە؟ یانی چی وەکو خۆم وایە کاکە؟ ئەی برادەری تۆ نییە؟ ئەخە برادەرمە و ئیشێکم پێیەتی و بەشکم تۆ یارمەتیم بەی ئەو ئیشەم بۆ بکەی. ئەی ناڵێن مەنجەڵ بە شوێن سەر قەپاغی خۆی ئەگەڕێ؟ کاکە دە تەعلیقمان لێ مەیە تۆ با من قسەکەم بکەم ئەوسا کە چی ئەڵێی بیڵێ. هێ عەقڵە بەستەش چییە دەی. بە قوربانی دڵێ بم کاکە گیان. برا ئەو برادەرەم ناوی نەریمانە ڕەقەمی تەلەفونەکە دەیەوێ تەلەفونی بۆ بکە ئەگەر ئەرک نەبێ بڵێ کاکە سالاری برادەرێ لە سجنە لەو مەرکەزە گیراوە بەشکو بێی بۆ لای ئیشی زەروری پێتە. بەخوا بێ ئەقڵی. بۆ؟ مردوو مرێ هەر وا بە ئاسانی من بچم تەلەفۆن بۆ تۆ بکەم بێ ئەقڵ ئەبێ بچم بە زابتەکەم بڵێم. بەڵێ مەمنونت دەبم ئەوەم بۆ. ئەو ڕێگەم پێ بات. بەڵێ. ئەنجا ئەم تەلەفۆنە بۆ ئەو برادەرەی تۆ بکەم خوا ئەزانێ ئەچێتە سەر خەت ناچێتە سەر خەت برادەرەکەی لەوێیە یا لەوێ نیە جا من ئەم سەرێشەیە بۆ خۆم بۆ دروست ئەکەم. بەقوربانت بم سەرێشە نیە ئەوە نیە پیاوەتیەکە و خێرێکە بۆ خۆتی ئەکەی بەقوربانت بم. پیاوەتی لەگەڵ پیاوە ئەکەی. ئاخر کاکە گیان تێبگە. مەمنونتم زۆر زۆر سوپاست دەکەم. ئێ دەی. ڕەقەمەکەی بەرە دوا بەڵێ ڕەقەمەکەی ئەهەمێ بینوسە بەقوربانت بم ئەو پیاوەتیەم لەگەڵا بکە زۆر مە هەتا ئەمرم مەمنونت دەبم. نا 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 هێواش هێواش پەلە مەکە تۆ بە. دوعای خێر بکە قەڵەمەکەم بنوسێت. ئەنوسێ نا نا ئیشەڵا ئەنوسێ. تۆ دوعا بکە. ئەوە سۆفتە ئەسڵە ئەوانە دایمە. ئەسڵە بەس ئیشی نا ئەسڵ ڕەقەمی نا ئەسڵ نانوسێ ئەدەی بڵێ. با بەقوربانێ بم بنوسە 0770. سفر ئەمە مۆبایلیشە؟ بەڵێ. ئێ. 143. 143. 80 60. 80 60. 60. بەقوربانێ بم زۆر مەمنونت دەبم ئەوەم بۆ بکەی. ئەم برادەرە وتی ناوی چیە؟ نەریمان. نەریمان. ئا بڵێ سالار. ماڵێ بە قوڕ نەگی وتم نانجە. ئێ نەریمان نەریمان. ئیتر خۆ عینوانەکەشی پێ بڵێ و ئەمانە و. خۆم پێ ئەڵێم تۆ نەسیحەتی من مەکە نەسیحەتی خۆ بکە. عەفوم کە. باشە؟ بەڵێ باشە. دە بڕۆ دواوە. بەڵام وەرە با یەک شت پێ بڵێم تو شەرەفێ ئەگەر داوای قەرزێ لێ کرد و پارەی لێ کرد پێ دەڵێم ئەگەر داوای پارەی لێ کرد داوای قەرز بوو ئەوە منە ڕۆم. نەریمان گیان زۆر زۆر مەمنونتم بەڕاستی ئەمڕۆ زۆر زۆر ئەزیەتم مای ئەوەم قەت لەبیر ناچێتەوە. بێ قەزاوی کاک سالار ئێمە برادەری یەکین عەزیەتی چی بێ قەزاوی هەر هیچ نەبێ دوو قومان بەیەکەوە خواردۆتەوە. بەڵام شتێک حەزەکەم پێو بڵێم نەریمان قەناعەت هەبێ تازە من ئێرەم لەبەر چاو کەوتووە. چونکە بەڕاستی ئەوی باوکم کردی بۆ من زۆر زۆر ناخۆش بوو ئەو وەزعی کە دروست بوو هەرچەند بیری لەکەمەوە ئەم لەحزەیە بە ناخی عەرزاچمە خوارەوە لەبەرەوە بیرێک لە شتێکی کە کردوتەوە تر نازان تۆڵی چی نەریمان ئەوی ڕاستی بێت لە خەیاڵ مایە تر سەری خۆم هەڵگرم و بڕۆم ئێرە بەجێ بێڵم وەڵی تاقەتم لێرە نەماوە. ڕۆشتنێکی بێ دەماغ ئەوە کەی حەلە؟ ئەی باشە ئەی دایکێ بۆ چۆن جێ هێڵی؟ ئەی برا شێتەکە و چۆن جێ ئەهێڵی؟ ئەی ئەو پارە جوانانەی ئەو ڕەحمان چۆن جێ ئەهێڵیت؟ مردووە مرێ تۆ بڕۆ قەرز کە و بیخۆ و ڕابێرە بۆ خۆت ئەبێ بە قووەت بی بە قووەت. نەریمان گیان نازانم تیاماوم بەڕاستی تیاماوم چی بکەم من؟ چی بکەم چی بکەمی ئا ئەمە ناکەی خەریکە دڵمە تەقێ بێ دەماخ ئەگەر تۆ نەچی قەرز لەم لادا بکەی دوای باوکە بە خۆیان ناچێتەوانێ بۆ نایەتە تایم تۆ واز لەو مەوزوعە بێنە بزانم لەو پارانەی کە قەرزێکت چەنە پێ ماوە؟ شتێکم پێ ماوە. ئەی دە زۆر چاکە سبەینێ خۆم و دوو سێ برادەرم دەعوەتی جەنابتین. موشکیلە نیە بەسەر ئەو چاوانەم بەم مناسەبەتەوە دەعوەتی منن. ئێ کوڕی واش دە وا بڵێ خۆ نەڕەنجێنی بێ قەزابیە فەوتێ ها واللە. سالار وەزع تەواو نییە. وەزعی زۆر خراپە ئەزانی. گیان ئەمە شتێکی لێ بکە ئەمە بانگ بانگ کەن حساب بانگ. باشە کاک نیمە ئەمە شاکر کارە. چییە؟ شاگر. کێ؟ کێ شاگردە؟ نا کاکە باسی ئەڵێم ئەو شاگردە ئێستا شتی کەمان بۆ بێنە باسی ئەوە کەین بەقوربان. کێ شاگردە؟ بە کێ ئەڵێ؟ باسی تۆ نیە خۆ تێک مەیە. بە کێ ئەڵێ پێم بڵێ؟ بە کێ ئەڵێم؟ لەگەڵ تۆم نییە. لەگەڵ تۆم نییە بەقوربان. لەگەڵ منتە. من ئەونە زۆر نیم. سالار نەریمان. نەریمان. حساب و شت چییە خۆن داوای کەن و حسابەکە تەسلیمەکەم هەر لەسەرە مێزە دانانیشم. من شاگردم. ئاخ ئەڕۆم. تۆ پارەی مێزەکەمان بۆ بە بێ زەحمەت. من بیا. خوا لەگەڵ بێت. تۆ ئەو پیاوە نی بە من بڵێی شاگردی. ئاخر بە تۆم نەوتووە دە تۆ کاکە گیان بڵێ خۆ سەغڵەت مەکە چاوی من خۆ تۆ ئەو ڕەحمان ڕۆم ناوەی پیس دەکردەوە هەستە بی بە شتێکی ئەو برادەرە نەڵێم نەوەکو شتێک لەو ناوە. ڕۆم حساب مێزەکە و بیر نەچێ پارەکەی بێ. خۆ برادەرەکەی لێ چیەوە چیە بۆرێ ئێمالیکە بڕۆ ئامی پیا با سەرمای نەبێ ما من نەزانم شو بۆ نابێت بۆ ماڵی بۆ دەست و دیارەیەکی جوانە بیبەمەوە ڤیدیۆی کرێ بڕۆ مالیکە بڕۆ. بازم گیان شروبێکم وەرە لەوێ ڕۆژە. مردوو مرێ ئەمە هەر تۆ نە کۆکەتە نە هیچ شتێکتە هەموو جارێ داوای شروبێکەکەی نەڵە خەڵەتێنی بۆ نازانم بۆ چیتە ها بڕۆ جاری شکە نەیتەوە. چی؟ نەیتەوە جاری شکە. خۆم پارە دەیەمێ کوڕی. پارە چییە بۆ خۆت زەرەری هەیە خۆت ئەبینیتەوە. تاریکی شەو بۆتە مەرگێ فرمێسکی خەم بۆتە خەونان و بەرگێ فرمێسکی خەم بۆتە خەونان و بەرگێ یادەکانێ پشکۆن بڵێسەی ئاگرێ نامەکانێ بێ هاوسەرم وەک وێنەکە سەوداسەرێ. ئازیزەکەم سەرمای ژیان فەوتاندوومی جێژوانی سارد زاندوومی ئازیزەکەم سەرمای ژیان فەوتاندوومی جێژوانی سارد زاندوومی ناشارەزام دەریای خەفەت خنکاندوومی ناشارەزام دەست خۆش مامەس سەرکەوتوو. دەست خۆشی چی جارێکی تر بەم حاڵە مێرەوە کاکە ئەمە ئەخیر جارە بۆ بەم وەزعە جارێکی تر مێرەوە بۆ ئێرە کاکە پارە نایەنێ پارەم نایە و بڕۆ تەواو. بەخێر بەخێر بێت. دەست لە ماچەکەم گەوری یاخوا. سەیری دوکانەکان لەو دوو. خەبەر نەبێ هەمووی ئەمینە ئێستا لەو دیوە هات. ئێستا باشە تۆ خۆ گەرم کەرەوە منیش تۆزی شکا چم سەیری ئەو دوکانانەی ئەولا. باشە باوکەکەم خۆ گەرم کەرەوە ماشەڵا ئەمشەو چ بارانێک ئەزانی زەحمەتە. ئارە بەخوا ئەزانی دوای شەویشمان درەنگ کرد. ئا ئەوەنەی نەماوە ڕۆژ بێتەوە. ئای هەی. سلام. بەخێر بێی باوکە. فەرموو فەرموو فەرموو. ئەرە کاکە برا تۆ پێم ناڵێی بە نیوە شەوە چی ئەکەی لێرە؟ وەڵایی پێم موشکیلەی یەک دوو زەلام هەبوون. موشکیلەی چی؟ ئەڵێی چی؟ ئەڵێم بە نیوە شەوە چی ئەکەی لێرە باوکی من؟ بۆ ناڕێیتەوە ماڵێ بۆ ناڕێیتەوە ئیسراحەتێ بکەی؟ ها؟ ئێوە چی ئەکەن لێرە؟ ئەوە ئێمە ئەوە وەزیفەمانە و حەرەسی ئەم دوکانانەی. ئەی تۆ؟ منیش هەمە وەزیفەم. کامە وەزیفەت؟ ئەمە خۆم گەرمەکەم. باشە ئەمە چی؟ بۆ کەس و کاری نەبێ؟ کورە چۆن کەس و کاری نیە کاکە؟ کاکە برا باشە بۆ ناچی بڕۆیتەوە باوکەکەم؟ تۆ ڕێگەم گرتووە؟ نەوەڵا باوکم ڕێگا نەگرتووە بەڵام ئەڵێم بۆ ناڕۆیتەوە لە ماڵەوە ئیسراحەتێ بکەی باشتر نییە؟ نەسیب. وا لەوانەیە تەنهای بێت. کورە تەنهای چییە؟ ئەوە چیتە برا؟ ئەوە چییە چییە؟ باشە نەخۆش نەبی ئەی هاوار. وا لەوەچێ نەخۆش بێ. کاکە برا براکەم چیتە ئەوە؟ چی دەکەی؟ ها؟ دایکە ئەمە دیارە زۆر داماو و قوڕبەسەر و لێقەوماوە. وەرە تۆ بیگرە من ئەچم لەو شوقەیە خەبەرێم با نەوەکو شتێکی لێ ڕوو ببێنێ ئێمەش مەسوولە و دەتە سەرشان. تۆ بیگرە وا من ئەچم بەشی خەبەرێ بەو شوقەیە بێت بڵێم یا بیبەن بۆ خەستەخانە یا چی لێ ئەکەن لێی کەن. بەخوا برا من تاقەتی ئەمە نیە تەحەمولی ئەمە ناکەم بەسەر مناڵەکانم. ئاگام لێ بێ باوکەکەم. کاکە ڕەحمان خوا بازاڕ ببا. کورە بەخێر بێی بۆ خاکی پێ. سەلامەت بی یاخوا کاکە یارمەتی نایە فەرموو بە خۆڕێ فەردانە. کورە دەبڕۆ بابە بڕۆ تۆ بڕۆ بەلای سوڕونیەکەی خۆتەوە. دەباش کەیفی خۆتە پارەم ناوێ. دەبڕۆ بابە داچوو. کورە خۆ پێغەمبەرەکە هەی خوێڕی هەتا ئێوارە خوێڕی کاکە ناسانات مەگەر بۆ ئەتی تای حەماڵەکە کردایە. کوردی خوا لەشی خۆم ساخە واللە یەک دینار بە حەماڵیش ناکرێ. ئەم کاتەو باش. ئەمە لەو ڕۆژەی هاتووە کەس نەهاتووە سەردانی بکا؟ نەخێر دکتۆرە لەو ڕۆژەوەی کەس نەهاتووە بۆ لای و کەس سەردانی نەکردووە وەزعیشی هەر بەرەو خراپی ئەچێ. ئەی عیلاجەکانتان بۆ بەکارهێناوە؟ عیلاجەکانمان بۆ بەکارهێناوە عیلاجەکانی تەواو بووە. ئا دە باشە هەر لەسەر عەینی عیلاج ئەینووسین و بەردەوام بن لەگەڵیا باشە؟ بەڵێ باشە. بەڵێ. بکەین جارێ. کوڕی باش چۆنی؟ تۆ ناوت چییە؟ دەی دەی ئافەرین. باوکت ناوی چییە؟ دەی نا نەمانوت بگری. ماڵتان لە کوێیە؟ هم؟ دەی قەنا ئیسراحەتی خۆ بکە ئیسراحەتی خۆ بکە چاکە بی ئیشەڵا. زوو زوو سەردانی بکەن و ئاگاداری بن باشە فەرموو با بڕۆین. زۆر بەلامەوە سەیرە بەس ناوی ئەو لە دەفتەرەکەیانا نوسراوە. وەڵاهی دکتۆرە گیان وەزعی زۆر خراپە زەحمەتە بژی. کەسیش نەهاتووە بۆ لای؟ کەسیش نەهاتووە. یەک تکاتان لێکەم زوو زوو بچن چاودێری بکەن بەڵێ باشە؟ کوڕی باش چۆنی؟ ئەم کاتەو باش.